هەندێک تیشکم خستە سەر مەوزوعی هاوتایی. هاوتایی لە هاوڕێتیا چییە؟ و باسی ئەوەم کرد کە هاوتایی لێرە ئەڕستۆ بە هاوتاییەکی دەرەکی دەیبینێ، بەڵام هاوتاییەکە لە ڕاستیا لەوایە یانی کە ئینسانەکان بەر لەوەی ببن بە هاوڕێ چاک بوون، لە خۆیانا چاک بوون، ئەوە هەر خۆی هاوتایی نییە، جۆرێک لە هەمئاهەنگی هەیە لە نێوان ئەو چاکەیە، چونکە ئەو چاکەی لە ناو هاوڕێیەکیانایە هەمان شتە لەوی ترە. یعنی نەک گەر هاوتایی نییە، ئەوە هاوتایی نییە، ئەوە هەر یەکبوونە، یعنی یەکبوونە لە ناو جیاوازیە. حەق لە ناو دادوەری، حەق، ڕاستگۆیی، وەفا، هەموو ئەو شتانەی کە فەزیلەتەکانن، لەناو هەموومانا هەمان شتن. یانی لەناو لە دوو هاوڕێدا کە هاوڕێن و وجودی ئەوان جەوهەری ئەوان حەقە، ئەو حەقە دەکەوێتە ناو پەیوەندیەوە و ئەو حەقە ئەوان دەخاتە ناو پەیوەندیەوە، چونکە ئەوە یەکە. یانی چی یەکە؟ یەکێک لەو هاوڕێیانە کە ئەم هەقە لە ناویا هەیە دەکەوێتە ناو مۆقفێک، ئەوەی لەو مۆقفە ئەو هەقە پێی دەکات، ئەگەر ئەمیش بکەوێتە نەفسی شوێن هەمان شت دەکات. یعنی چی؟ یعنی یەکن، نەک هەر هاوتان یەکن، یعنی هاوڕێکان لەوەی کە دەستیان پێوە گرتووە، ئەو چاکەیە کە لە ناویانە هەیە، یەکن بە فۆرمی جیاوازەوە، بە ڕەنگی جیاوازەوە. و ئەوەی دادوەرییە لە هەموو دادوەرێکا بە هەمان ڕێگا وەدی نایێ، هەر دادوەرێک ڕێگای خۆی هەیە بۆ ئەوەی ئەو دادوەرییە لە ناویا وەدی بێت. یانی لە مەوقفێکا دادوەر بێ ڕێگاکەی جیاوازە، بەس هەمان یعنی شتەکە دەگەیەنێ بە دادوەریەکە، یعنی شتەکان دەخاتەوە جێگەی خۆی. لەبەر ئەوە ئەگەر یعنی ئەوەی کە لە بینی حەق لە ناو هاوڕێکانە هاوڕێی خۆیەتی، یعنی حەق لە ڕێگەی هاوڕێکانەوە دەکەوێتە ناو هاوڕێیەتی لەگەڵ خۆیان، یعنی لەوانە بە ڕەنگی جیاجیا دەدرەوشێتەوە و لە ناویانا یەکە، بەڵام لە دەرەوە دەرکەوتەکانی جیا دەبنەوە. یانی حەق لە دوو هاوڕێیا بە ڕەنگ لە ڕەنگە جیاوازەکانا سەیری خۆی دەکاتەوە، یانی دەبێتە هاوڕێ، ڕەنگەکانی پێکەوە هارمۆنی دروست دەکەن. ئێمە فکرەیەکمان هەیە، تابلۆیەکی لێ ساز دەکەین. ئەو تابلۆ پێویستی بە کۆمەڵێ ڕەنگە و ئەم فکرەیە لە ناو ئەو تابلۆیە و لە ناو هەموو ڕەنگەکانە دەدرەوشێتەوە و ڕەنگەکان لە ناو هارمۆنیان و بەپێی ئەو هارمۆنیە، ئەو هەمئاهەنگیە، ئەو حەقە دەردەکەوێت. ڕەنگ پەیا دەکات. لەبەرئەوە هاوڕێکان یانی ئەوەی کە هەر یەکەیان دەیکا هەمان ئەوەیە کە ئەوی تریان دەیکا بەبێ ئەوەی کەسیان لەوی تریانی وەرگرتبێت. هەر یەکە دەگەڕێتەوە بۆ ئەو چاکەیەی کە لە ناو خۆیایەتی، ئەوەی کە ئەرستۆ دەڵێ هاوڕێیەتی لەسەر چاکە دادەمەزرێ، هاوڕێیەتیە دەگمەنەکە لەوێوەیە. بەڵام تەبیعەتی ئینسانەکان یانی ئەوەی عەقڵیە دایمە هەمان شتە، لە هەموومانە هەمان شتە، بەس تەبیعەتمان جیاوازیەکان دروست دەکات و هەر یەکە تەبیعەتێکی هەیە و هەر یەکە ڕێگایەکی هەیە، بەڵام ئەوەی لە هەر یەک لەو ڕێگایانەوە دەردەکەوێ هەمان شتە. جیاوازیەکە تەنها لە فۆرمەکایە، لە دەرکەوتنە سروشتیەکایە و دەرکەوتنە سروشتیەکە وا دەکا کە دوان بن، سیان بن، دەبن. یعنی سروشت وا دەکا، ئەوە ساز دەکا کە ئەوەی حەقە و یەکە لە بێتە ناو جیاوازەکانەوە و لە ڕەنگی جیاجیا دەرکەوێت. و. هەم لە ناو هاوڕێیەتیە هەم لە ناو عشقیشا ئەگەر عشق مەربوط بێ بەو حەقەوە کە پێشتر باسم کرد لە ڕاستی هەمان شتە ئەرستۆ لێرە جیای دەکاتەوە بۆچی چونکە عشق دێنێتە ناو جەستەوە دێنێتە ناو ئارەزووەوە و عشق ئەو تەجرەبە سەختەیە کە ئەو حەقە لە ڕەنگەکانە بۆ ئەو دوو کەسە خۆی نمایان دەکا یعنی هەردووکیان لە ناو یەکدا عاشقی هەر هەمان ئەوەن کە لە ناو خۆیانا هەیە. لەبەرئەوە هاوتاییەکی فعلەن ئەگەر هاوتایی بێ یانی هەماهەنگییەکی تەواو لە بەینی ئەم یانی عاشق و مەعشوق نییە یەکێکیان عاشق بێ بۆ ئەوەی ناهاوتایی دروست بێت. ئێستا لە بەینی مامۆستا و قوتابیە چی هەیە؟ ناهاوتایی هەیە. یانی مامۆستا شت دەبەخشێ و ئەو شت وەردەگرێ. و لە بەینی ئەوانەی کە ناهاوتایی هەیە یەکێکیان ئەوی تریان یانی یەکێکیان لە سەرەوەیە دەسەڵاتی هەیە ئەوی تریان لە خوارەوەیە کە خزمەت دەکا وەکو چۆن دەڵێ عاشقەکە خزمەتی ماشوقەکە دەکا یانی بە جۆرێکی تر پەیوەندی سەردار و کۆیلەیە بەڵام کاتێک کە ئەم پەیوەندیە بەرز دەبێتەوە ئیتر لە شتێک نامێنێ بە ناوی دەسەڵات لەو بینە ینی بۆچی چونکە لەو پەیوەندیا حەق لەگەڵ خۆیان لە پەیوەندیایە لە ناو دوو ڕەنگە لە ناو دوو سروشتی جیاوازە و لە عشقیشا فعلا ئەو ئەمانگیە هەیە ئەگەر ئەو عشقە حەق بێت. یانی لەسەر بنەماکەی حەق بێت و حکایەتەکانی عشق ئەوانەی کە هەن و فعلا جۆرێکە لە گەڕان ینی جۆرێکە لە ینی تاقیکردنەوەی عاشقەکانە حەق عاشقەکانی تیا تاقی دەکاتەوە و هەڵەیەکی بچووک لە ناو ئەو پەیوەندیا کۆتایی بە هەموو شتێک دێنێ ینی هەڵەکەی مەم کە زین زین خۆی نیشان دەدا کە دێت شەترەنجەکە لەگەڵ میرا دەکا کاتێ زین دەبینێ ئیتر ینی بینایی نامێنێت ئەو کاتە شەترەنجەکە دەدۆڕێنێ ینی ئەم هەڵەیە کە ئەمە هەڵەیەکە هەموو هینەکە وەکو شەت وا دەکات شەترەنجەکە لە شەترەنجەکە بدۆڕێت تەبان شەترەنجەکە بباتەوە ئەوە دەردەکەوێت کە بەکر مەرگەوەر ئەو قسانەی کردوویەتی هەمووی بۆی هەڵ بۆوانی هەڵبەستووە ئەو کاتە بەکر مەرگەوەر دەبوایە بچێتە ناو زیندانەکەوە نەک مەم بەڵام هەڵەیەکی ئاوا کە هەڵەیەکی بچووکە ینی ئەو هێزەی تر کە دێت ئەم شتانە دەگۆڕێ دەستکاری دەکا ئەم هێزە وا دەکا کە فعلەن وێنەکە دەستکاری بکرێ ینی ئەو ببێ بەوەی کە دڵسۆزی میرە مەمیش ببێ بەوەی کە دژی میرە لە کاتێکە ئەوەی دڵسۆزی میرە مەمە نەک بەکر مەرگەوەر و دوای ئەوە دەردەکەوێت دوای ئەوە میر ئەوە دەزانێ ئیتر کۆتایی بە بەکر مەرگەوەر دێنێ لە کاتێکا ئیتر هەموو شتێک ئێن بۆ یانی کۆتایی پێ هاتووە مەم لە زیندانا تەواو دەبێت زین تەواو دەبێت و ئەگەر ئەوەی کە هۆڵدەلین دەڵێ دەڵێ خۆزگە ئۆدیپ چاوێکی تری دەبوو ینی لێرە ئەگەر بڵین خۆزگە مەم بە چاوەکەی تر دەیبینی ئەو کاتە ئیتر نەدەکەوتە ناو ئەو مەستیەوە و ئەو غەڵەتەی نەدەکرد و شەترەنجەکەی دەبردەوە و هەموو شتێک ئاشکرا دەبوو و گرەوەکە لەسەر شەترەنجەکەیە مەم ڕاستە یا بەکر مەرگەوەر شەترەنجەکە دەزانێ. ئەمە لە عەشقیشا هەر بامان شێوە کاتێک هاوڕێیەتی بێ یا عەشق بێ کاتێک کە حەق لە ناو ئەمە دەردەکەوێ ئەمان شتە و ئەمە دەبێتە شتێکی سەر و سەر و جەستەیی نە بۆ چێژ نە ڕەبتی بە چێژەوە دەمێنێ نە بە بەرژەوەندیەوە دەمێنێ و بە هەمان شێوە هاوڕێیەتیەکەش یانی کاتێک کە لەمانە پچڕانی کێشەکە لەویایەکە بەرژەوەندی یا خۆشی ببێتە ئەساسی پەیوەندیەکە کێشەکە لەویا نییە کە فۆرمی پەیوەندیەکە چۆنە ینی حەق لە عشقا دەردەکەوێ یا لە ناو هاوڕێیەتیا دەردەکەوێ یا لە ناو. کارێکی عادلانە دەردەکەوێت یا لە هەر شتێک لەو شتانە دەردەکەوێت، ئەوە کێشەکە لەویا نییە. گرنگیەکە ئەوەیە کە ئەم حەقە فۆ ئەو فۆرمە بگرێ. باشە کە ئەو فۆرمەی نەگرت و ئەمانە لەسەر شتە دەرەکیەکان دامەزران، لەسەر خۆشی و چێژ، ئەو کاتە ڕێک نوسخە ساختەکە دروست دەبێت. یانی ئەو وێنە ساختەیە دروست دەبێت کە وا دیارە چاکە و بەڵام چاک نییە. وا دیارە عشقە و بەڵام عشق نییە. وا دیارە فڵانە و بەڵام فڵان نییە. یانی وا دیارە عەدالەتە و بەڵام عەدالەت نییە. وا دیارە جوانییە بەڵام جوانی نییە. یانی ئەوەی کە ناوەڕۆکەکەی پوچە، ئەوەی کە تۆ یانی جەوهەری نییە و بڵێن عشقێکی بێجەوهرە، هاوڕێیەتیەکی بێجەوهرە، عەدالەتێکی بێجەوهرە، ئەمانە هەمووی بە بێ جەوهرەکە. بەڵام ئەوەی کە عشقێکی جەوهریە، ئەوەی هاوڕێیەتیەکی جەوهریە، ئەوەی دادوەریەکی جەوهریە، ئەوەی فلانێکی جەوهریە، هەموو ئەمانە چین؟ ئەوەی ئازایەتیەکی جەوهریە، ئازایەتی جەوهری لەگەڵ ئازایەتیەکەی تر جیاوازە و ئەمانە هەمووی ئەوەی کە لە شتێکی زەمینی نزمەوە بەرزیان دەکاتەوە بۆ شتێکی عەقڵی و ڕۆحی باڵا، ئەوەیە کە جەوهەرەکەی دەبێت بەوەی کە عەقڵی و ڕۆحیە و ئەو ئاراستەی دەکات. و ئەمە جۆرێک لە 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 یانی لێرە ئەوەی کە هەیە لە هاوڕێیەتیەکە بێ یا لەوی ترا بێ، ئەمانە یانی ئەوەی کە جەوهەرەکە دەدا بە هاوڕێیەتیەکە و هاوڕێیەتیەکە وا لێ دەکا وا بێت و ئاوا نەبێت، ڕاستەقینەکە بێ و ساختەکە نەبێ، حەتمەن ئەوەیە کە فەزیلەتەکانن، حەق بوونە، چاک بوونە، دادوەر بوونە، هەموو ئەمانەیە. بۆیە یانی بەبێ ئەمانە ئەوانەی کە جێگەی ئەمانە دەگرێتەوە نا هاوڕێیەتیەکە هاوڕێیەتیەکی بەردەوام و هەمیشەییە، چونکە ئەساسەکەی هەمیشەیی نیە وەکو ئەرستۆ وتی خۆ چێژەکان کاتین و بەپێی زروف دەگۆڕێن، یانی چێژەکان شتانێکن ئێمە لەگەڵیانە کە ڕاهاتین هین دەبن ئیتر دەسوێن، بەرژەوەندیەکان عەینی شت، ئەمانە هەمووی کاڵ دەبنەوە، هەمووی بەرەو نەمان دەچن. بەس ئەوەی کە هەمیشە دەدرەوشێتەوە، کاتێ ئەمە ڕەبت دەبێ بەوەی بەوەوە کە هەمیشە دەدرەوشێتەوە، ئەوە هیراکلیتۆس دەڵێ ئەوەی کە هەرگیز ئاوا نابێ. ئەڵێ چۆن دەتوانی خۆت لەوە بشاریتەوە کە هەرگیز ئاوا نابێت؟ ئەمەی کە هەرگیز ئاوا نابێ، کە دێتە ناو ژیانی ژیانی واقعیەوە، ئەمە ئەوەی کە لێی دەکەوێتەوە ئەوە ئەو شتە درەوشاوەیەیە کە بە ناو مێژووە دەڕوا و هەر دەدرەوشێتەوە. یانی تەنانەت ئەو ئەمەی کە دێت لە ناو ئەم مادەیە دەردەکەوێ، ماددەکە دەکاتە ماددەیەکی تر. یانی ئەوەی ماددیە ڕۆحی دەکاتەوە، بەڵام لەوی ترا ئەوەی ڕۆحیە مادی دەکرێتەوە و دێتە ناو مادەوە یا هەر نایە کە تۆ هێناتە ناو مادیت کردەوە خۆی نایەت یانی و پوش دەردەچێت شتێکە کە نەزۆکە یانی شتێکە لە لەحزەیەکا پەیدا دەبێت و هیچی لێ ناکەوێتەوە، شتێکی نەزۆکە. و ئێستا لە ناو ئەم کوردستانە لەوانەیە چوزانم یەک دنیا حکایەتی عشق هەبن بەڵام هەمویان پوچن. بۆچی پوچن؟ چونکە ئەو جەوهەرەیان تیا نیە، یانی شتەکە یا ئارەزووە یا بەرژەوەندیە یا شتێکی لەو بابەتەیە. ئەی مەموزین بۆ پوچ نییە؟ لە کاتێکا غەڵەتەکەی تیا کراوە بەس پوچ نییە چونکە لە ناو مەموزینا فعلا هەوڵێک هەیە بۆ ئەوەی ئەوەی حەقیقەتە ئاشکرا ببێ و هێزێکیش هەیە نایەڵێ ئەو حەقەتە ئاشکرا بێت و ئەوەی کە ڕۆڵی ئەم هێزە دەبینێ بەکر مەرگەوەرە یعنی ئەوەی کە ئەو هێزە بەرجەستە دەکا بەکر مەرگەوەرە بەکر مەرگەوەر خەریکی پۆشینی حەقیقەتەکەی و عشقەکەش ئەو حەقیقەتەش لە ڕێگەی مەموزینەوە دەیەوێ ئاشکرا ببێ ئەم هەر دەیپۆشێ. ئیتر لێرە ئەوەیە کە ئاخر جار کە میر و مەم شەترەنج دەکەن یەکەم جار مەم دەیباتەوە دواتر بەکر مەرگەوەر. بە زیرەکی و ساختەچیەتەکەی خۆی مەم دەبینێ کە لە پەنجەرەکەوە دیارە، ئەوەیە بە میر دەڵێ، دەڵێ ئەو بردنەوەیە حساب نییە، دەبێ جێگەکەتان بگۆڕنەوە، هی جێگەکەتە تۆ بردووتەتەوە، با ئەمجارە میر بێتە جێگەکەی تۆ، تۆ بچۆ جێگەی میر. ئەی ئەوەیە ئیتر مەم دەخاتە بەردەم زین، ئەی زینیش بەوەی ئەو زین هوشیار نییە بەوەی کە ئەو ئەوەی کە لە ناو خۆیا هەیە ئەوە لەوا دەیبینێ، یانی وا دەزانێ ئەوە هەر مەمە. و دێت کە مەم ببینێ و هەردووکیان لە جیاتی ئەوەی حەقەکە ببینن یەکتر دەبینن کە بەم یەکتر بینینە ئەو مەستیە دروست دەبێت و شەترەنجەکە هوشیاریەکە ناوێنێ شەترەنجەکە دەدۆڕێنێ و ئەمە هەڵەیەکی زۆر زۆر بچووکە بەس ئیتر بەڵام ئەم هەڵەیە چییە؟ گرەوەکەی لەسەر کراوە. یانی بردنەوەی شەتڕەنجەکە لەلایەن مەمەوە پەردەکە هەڵدەماڵێ و بە کرمەرگەوەر دەکەوێتە چاڵەکەوە. ئەم شتانە ڕوونادا کە میر بەهۆی ئەمەوە ئەویش چاوی ببەسرێ نەبینێ و حەقەکە نەبینێ و مەم بچێتە زیندان و ئەوەی ڕووبدا کە ڕوودەدات. جا ئەوەیە کاتێک کە تۆ چاوت ئەو دوانە ئەو دواوڕێ کاتێ لە ناو لەگەڵ یەکە یانی هەر یەکەیان هاوڕێی چاک چاکیەکەی ئەوی تر نەبوو هاوڕێی خۆی بوو دەکەوێتە ناو غەڵەتەکەوە یانی هاوڕێیەتیەکە خۆی لە بینی ئەوەیە جەوەرەکانایە ئەوەی کە پێشتر وتم لە بینی منەکانایە لە بینی ڕواڵەتەکانە نییە کاتێک کە تۆ چاکەکە دەکەی بە کەسەکە ئیتر لێرە بت دروست دەبێت یانی چاکەکە لە کەسەکە جیا ناکەیتەوە با حەقیشی بێ لە بۆ مەنسوور ئەنە الحەق حەق نییە ئەمەی مەحوی کە لێرە دەیڵێ ئەو ڕخنەیی لە حەلاج ئەڵێ شێتیە ئەگەر بێت و مەجنون نازی لەیلایی بکە ئەمە مەوزوعەکە لە مەجنون و لەیلاکە نیە مەوزوعەکە لەیلاکە حەقەکەیە یانی مەجنونەکە کەسەکەیە ئەم حەقە حەلاج دەڵێ من حەق حەقم ینی حەقەکە و ئەو دەبنەوە بە یەک وە کێشەکە ئەلێرایە کە حەقەکە و ئەم دەبنەوە بە یەک ئەو دەڵێ نابێ ئەم نازی لەیلایی بکە ینی نابێ کەسەکە ئەو نازە بکە کە حەقەیەتی ئەو حەقەی کە لەمایە لەبەرئەوە ئەم دوو کەسە کە پێکەوەن ئەگەر پەیوەندیەکە عشق بێ ئەو جوانی کە دەیبینن هی حەقەکەیە هی کەسەکە نییە و کاتێک لەو حەقە غافڵ دەبن ئەو حەقەت دەبێت بە کەسەکە لەویا ئیتر ئەو هەڵەکە دروست دەبێت لەویا دۆخەکان دەگۆڕێن تەنانەت یعنی کا کاتێک ئەو دوو ئینسانە لە ناو یەکا لە حەقەکە ڕادەمێنن لە جوانی حەقەکە ڕادەمێنن لە دۆخێکان ئەسەن جەستە تایە ونە بەس کاتێک کە ئەمە جوانیەکە لە کەسەکە ینی بینرا حەقەکە ون بوو ڕێک دەکەونە سەر ئەرزانی ئەوانە دەکەونەوە ناو جەستە و هێزە جەستەیەکان ئیتر ئیشی خۆیان دەکەن و حکمی خۆیان دەکەن یعنی جۆرێک لەم دەم ئاستەی خوارەوە یەکسەر لە هوشیاریەوە تۆ دەکەویتە ناو مەستی وەک کەوتیتە ناو مەستی چاوت ڕێشکۆ پێشکە دەکات کەسەکە لەگەڵ حەقەکە جیا ناکاتەوە وەکو چۆن کە ئەو دۆخە وەردەگرێ مەم شەترەنجەکە ئیتر نابینێ ئاگای لە شەترەنجەکە نامێنێت و تەواو ینی ئەو داشانە لە جاتی دانەیەک دانەیەکی تر دەجوڵێنە و میر دەیباتەوە و ئەمە تاقیکردنەوەی هوشیاری مەم بوو. جا ئەمانە ئەمەم بۆیە وت بۆ ئەوەی ئەوە جیاکەمەوە ئەو عاشق و ماشوقەی لێرە ئەرستۆ دەیڵێ لە ڕاستیا ئەوی شەرت لەسەر دەرەکیە و لەسەر جەوهەری نیە و ئەمە بەو معنایە نییە ئەوی تر لەوی ترا شتێک نییە بە ناوی عاشق و ماشوق یعنی هەردووکیان عاشقن هەردووکیان عاشقی ئەو حەقەن کە لەناو هەردووکیانا یەکە یعنی کە ئەمەمان جیا نەکردەوە ئەمە نەبوو ئەو کاتە فعلەن ئەو سەر و خوارە دروست دەبێ یعنی عاشق و ماشوق دروست دەبێ ماشوق دەبێ بەخوا و عاشقیش دەبێ بیپەرستێ و دەبێ بۆشی ساخ کاتەوە کە هینە. لێرە ئیتر پەیوەندیەکە دێتە ناو ئەوەی کە دەرەکی و یعنی هینە یا بەرژەوەندیە یا چێژە یعنی لە بەرژەوەندیەکان ئامە تاقی دەکرێتەوە. ئەگەر عاشقەکە لە بەرژەوەندی ماشوقەکە هەرچی بکا ناحەقیش بێت ئەوە سەلماندوویەتی کە عاشقە. بەس لەوی ترا عشقەکە بەم شێوەیە یعنی ئاوا دروست نەبووە کە ئەمە یەکێکیان عاشقە و یەکێکیان کەسیان عاشق نییە و کەسیان ماشوق نییە هەردووکیشیان عاشقن و هەردووکیشیان ماشوقن. بەس ئەمە چۆن ئەم هاوکێشەیە حەل دەکرێت؟ کاتێ ئێمە حەقەکەی کە هەردووکیان لە یەکا عاشقی دەبن لە یەکی جیاکەینەوە. ئەگەر ئەمەمان لە یەکتر جیا نەکردەوە ئەو کاتە فعلەن ئەم عشقە دەردەچێ کە ناهاوتایی تیایە و دەڵێ ناهاوتایی تیایە. جا لەبەر ئەوە لە نێوان هاوڕێکانە لە ڕاستیا یەکبوون هەیە نەک هاوتایی. چونکە ئەوەی لە ناو هەردووکیانە هەیە هەمانە. یەکە، بەڵام لە هەر یەکەیانا لە ئاوێنەیەکا خۆی ئاشکرا دەکا و لە هەر یەکەیانا بە ڕەنگێک خۆی ئاشکرا دەکا. ئەگەر ئێمە ڕەنگەکان لێیان تێکداین و نەمانتوانی ڕەنگەکان ببڕین و حەقەکە درەوشانەوەی حەقەکە لە ناو ڕەنگەکانا ببینین، ئەوە ئەو کاتەی تر کێشەکە لەویا دروست دەبێت. ئەو کاتە کوێر دەبین، نابینا دەبین، یانی فعلەن بینینمان نامێنێت. چونکە ئەم بینینە ئەو جوانیە کە دێتە ناو ئەو ڕەنگانەوە لە خودی ڕەنگەکانا نیە، لەوایە کە لە ڕەنگەکان دەینوێنن. ئەو کاتە ئێمە ئەوەی دەنوێنرێت نایبینین، ئەوەی دەنوێنێت دەیبینین. یعنی نوێنەرەکە دەبینین نەک نوێنراوەکە. و نوێنەرەکەمان لێ دەبێت بە نوێنراوەکە. یعنی ئەوەی کە دەنوێنێ ڕەنگەکانن، ئاوێنەکەمان لێ دەبێ بە وێنەکە. ئاوێنەکە وێنەکەمان بۆ نیشان دەدا بەس ئێمە ئاوێنەکە و وێنەکە دەبێتەوە یەک لەلامان و جیای ناکەینەوە ئاوێنەکە لە وێنەکە جیا ناکەینەوە تا لەبەرەوە لەوەی عشقە دەرەکیەکە ئەوەی کە لێرە باسی دەکا ئەڵێ عاشق دەبێ خۆشی لە بینینی یارەکە ببینێ و ماشوقەکەی ببینێ و ماشوقیش داوای خزمەت دەکات لەوی تر و ئەڵێ بەڵام دواتر ئەگەر ئەمە کاتیە و دواتر یەکیان بینی تر ئەم تاقەتی بینینی ئەوی نامێنێت و ئەویش تاقەتی ئەوەی نامێنێ ئەم دایمە بە دەور و خولیەوە بێ خزمەتی بکا و یعنی شتەکە کۆتایی پێ دێت یعنی دەبێتە شتێک جا لێرەیە دەڵێ ئەوەی کە دەمێنێتەوە و ئەو هاوڕێیەتیەی کە دەمێنێتەوە هەرگیز ئاوا نابێت، تەبعەن ئەو هاوڕێیەتیەیە کە لەسەر ئەوە دامەزراوە کە هەرگیز ئاوا نابێت. ئەوەی کە لە هەموو کات و زەمانێکا هەر خۆیەتی و لە ناسنامەیە لەگەڵ خۆی، یانی لە هەر خۆیەتیایە، هەر خۆیەتی، هەمیشە هەر خۆیەتی، لەناو هەموو ڕەنگێکا ئەو هەر خۆیەتی. و ئەوەی جیاوازە ئەم نییە، ئەوەی جیاوازە ئەم نییە، ئەوەی جیاوازە ڕەنگەکانیەتی، ئەوەی جیاوازە ئەوەیە کە دەینوێنێ نەک خۆی. دوایەوە دەڵێ دەڵێ چی لەبارەی دوایەوەی کە باسی ببورن با تێکستەکە بخوێنمەوە. ئێستا وابزانم ئەو بابەتە تەواو ڕۆشنە. ئەڵێ گەر ئەو دۆخە بە پێی کات تەواو بوو لەوانەیە خۆشەویستیەکەش نەمێنێت و ئەوە ئەوە چێژبەخش نەبێت کە یەکێکیان ئەوی تریان ببینێت و ئەوی تریشیان تاقەتی ئەوەی نەمێنێت کە خۆی کە خزمەتی بکرێت. بەڵام بە بەڵگەوە پشتڕاست کراوەتەوە، ئەوانەی کە بەوە بوون بە هاوڕێ، کە چاکن، بە تێپەڕینی کات زیاتر یەکتریان خۆش دەوێ، زیاتر دەبن بە هاودەمی یەکتر و دوور کەوتنەوەشیان لە یەکتر، یانی تەنانەت ئەگەر دووریش بن لە یەکتر هەر بۆ خۆشییە، یانی ناخۆشی نییە، وەک ئەوی تر نییە کە یانی ئەوەی کە لە ناو جەستە ڕوو دەدات جازبیەتێکی تایە و هێزێک هەیە کە پاڵنانێکی زۆر خەتەر قورس کە ئەم دوانە ئیزعاج دەکات بەس لەمی ترا دوورکەوتنەوەکەش دوور دوورکەوتنەوە نییە یعنی یعنی ئەوانە لە دووریشەوە هەر نزیکن یعنی نزیکیەکی سەر و مادی دروست دەبێت لە بینی ئەو دوو کەسە بەس لەمی تریانە لەبەرەوە حزوورە مادیەکە پێویستە، ئەو نزیکیە تەنها بە نزیک کەوتنەوە مادیەکە دروست دەبێ و ئەو نزیکیە سەروو مادیە نیە. تەبعەن شتێکیش بڵێین نزیکی مادی. ئەسڵەن یانی نزیکی نییە کە لە نێوان دوو مادە دایمە شتێک هەیە دەمێنێ یانی شتێک هەیە ئێستا لە هەر جۆرێکی لێکەیە و بینە هەر دەمێنێ یانی ئەو نزیکێکە دەبێت کە داوای دەکرێ بەدی نایە هەرگیز. بەڵام کاتێک کە ئەم مادەیە تێدەپەڕێنرێت لە سەرەوە نەک نزیکی دروست نابێت یەکبوون دروست دەبێت چونکە ئەوی ئەوەی سەرەوە یەکە بەس ئەمەی خوارەوە دووشتی جیان یا دەبێت تێک بشکێنرێن هەردووکی ئێ تێک شکێنران ئیتر نامێنن تا نزیک بن لە یەک بەس لەوی ترا یەکبوونێک دروست دەبێت لە دەرەوەی مادە. لەبەرئەوە ئەو لە هەر شوێنێک بێ هەر لەناو ئەو یەکبوونایە هەردووکیان هەردووکیان ڕەبتن بەوەوە کە یەکە و پەیوەندیەکەیشیان لەناو ئەوەیە ئەوەدایە کە یەکە نەک جیایە لەبەرەوە مەسافە نییە لە بینی پەیوەندیەکانیانە مەسافەیەکی دەرەکی ئەوەی کە مەسافەیە لە بینی پەیوەندیەکانە قاڵبەکانن و هەرگیزیش ئەو مەسافەیە لە بەینی ئەو دوو قاڵبە یانی ئەو بەینەی کە دەمێنێتەوە هەرگیز هین نابێت یانی هەر دەمێنێتەوە بینەکە و لە یەک حاڵەتە ئەم بینە نامێنێ کە ئەو دوو کەسە ئەو دوو قاڵبە نامێنن چونکە دەبێ ئەو دوو قاڵبە تێک بشکێن و بتوێنەوە لە ناوێکە ئەمەش ئەو کاتە کە وای لێ هات ئەوان نامێنن یانی شتی سێیەم دروست دەبێت وە شتی سێیەمیش ئەوان نین شتی سێیەم شتێکی ترە کە ئەویش حدودی هەیە لەگەڵ شتەکانی ترە و جاری وا هەیە ئەو نزیکیەی ئەو ئەوەی کە مەحوی دەڵێ نابێ مەجنون نازی لەیلایی بکە ئێمە ئەم دوانە لەلامان تێکەڵ دەبێ ئەو نزیکیەی کە هی سەرەوەیە ئێمە لە زەمین داوای دەکەین یعنی دەمانەوێ بێتە ناو مادەوە و لە ناو کە دێتە ناو مادەشەوە ئەو لە جاتیەوەی نزیکیەکە دروست بێتە و دروست نابێ یعنی چونکە بینێکەیە شتێکەیە ئەم یەکبوونەن ڕێگرە لە بەردەم ئەم یەکبوونە ئەگەر ئەم دوانە کە لە خوارەوەن دەبێت جیاواز بن هەریەکەیان سەربەخۆیە ئەگەر ببنەوە بە یەک تێک دەشکێن و دەبێت تەواو بن بەوە تەنها تەنانەت ئەگەر تۆ دوو مادەنیش بێنی تێکەڵیان بکەی یانی ئەگەر ئەم دوو مەعدەنە نەبن بە مەعدەنی سێیەم هەر هیشتاک و چی هەیە ئەو بینە هەیە هیشتاک هیشتاک ئەو نزیکی ئەو یەکبوونە دروست نابێت کە ڕۆحی ئینسان داوای دەکا یانی ئەوەی کە حەقەکە داوای دەکا اینجا دوای ئەوە دێت باسی دێتەوە جارێکی تر یانی شتەکان زۆر دووبارە دەکاتەوە لە ڕاستە ئەڵێ بەڵام دووبارەکردنەوەکە هەر بۆ ڕۆشنکردنەوەی شتێکە کە هەموو جارێ ئەمانە دەڵێتەوە بۆ ئەوەی شتێک هەیە کە باسی دەکا ڕۆشنی کاتەوە یانی بۆ یادێنانەوە ئەڵێ ئەوانەش کە لەبەر سوودێک عاشقی یەکتر بوون ئەوە پێکەوە بوون و هاودەمیان لەگەڵ یەکتریدا کەمترە و یانی ئەگەر سوود کۆی کردنەوە و سوود هاوڕێیەتیەک پێکەوە بوونەکەی دروست کرد ئەوانە کەمتر پێویستیان بەوەیە یەکتر ببین و دانیشن پێکەوە قسە بکەن و خۆشی لە یەکتر ببینن بۆچی؟ چونکە ئەوەی ئەوانی کۆکردوێتەوە قازانجێکە کە لە دەرەوەی ئەوانە لە ڕاستیا و مەسلحەتێکە کە ئەمان ینی ئەوە جارێ هەر لە ئێستا تۆ پێویستت هەر بەو وینە نییە بەو نزیکیە نییە بە تەلەفۆنێک تۆ لەگەڵ کەسێکا بازرگانی دەکەی یا هینەکە دەیە مەسلحەتێک بە تەلەفۆنێک شتەکە دەکەیت و تەواو و ئەم پەیوەندیە بازاڕیە یانی پێویستی لە ئەساسەوە بە نزیکی نییە ئەی بەڵام ئەو پەیوەندەی لەسەر چێژە و چێژە هەستەکیە مادیەکان ئەمانەیان پەیوەندی بە پێکەوە بوونە دوو مناڵ کە خۆشی لە پێکەوە بوون دەبن کە پێکەوە یاری بکەن و ئەوانە ئەمە تەبەنە و بەو شێوەیە باسی دەکات کە منداڵەکان خۆشی کۆیان دەکاتەوە یانی چێژ کۆیان دەکاتەوە پێکەوە پێکەوە چێژ لە یاریەکە دەبا خۆی تەنیا دەی ئەوی تریشی لەگەڵا بێت چێژ لە یاریکردنەکە پێکەوە چێژ دەبەنەوە ئەڵێ ئەگەر هاوڕێتی بۆ چێژ وەرگتن بێ یا بۆ سوود وەرگتن بێ ئەوە دەکرێت خراپەکارانی شاوڕێ یەکتر بن و چاکەکاران هاوڕێی خراپەکاران بن. و ئەوانەی سەر بەم دوانەن ئیتر لە هەر کامیان بن دەتوانن هاوڕێ بن، بەڵام ئەوە ڕوونە تەنها ئەوانە بەڕاستی دەبن بە هاوڕێ تەنها چاکەکانن، چونکە خراپەکان ئەگەر سوود لە هاوڕێیەتیەکە وەرنەگرن دڵخۆش نابن. ئەڵێ ئەگەر ئێمە هاوڕێیەتیمان لەسەر ئەساسی بەرژەوەندی و چێژ تەفسیر کرد، لێکدایەوە، ئەوەمان بە بنەما دانا بۆی، ئەوە دەبێ ئەوەش قبووڵ کەین دەکرێ کەسە خراپەکانیش هاوڕێ بن. بۆچی؟ چونکە کەسە خراپەکان دەکرێ دەکرێت دوو کەسی پیاوکوژ شتێکی مشتەرەک کۆیان کاتەوە، دوو دز دزیەک کۆیان کاتەوە کە پێکەوە دزیە بکەن یانی ئەو کاتە دەبێ بڵێن ئەمانە هاوڕێن بۆچی چونکە ئەمانە دەیانەوێت پێکەوە بە تەنیا ناتوانێت دزیەکە بکات پێکەوە دەتوانن دزیەکە بکەن ئەو کاتە چین ئەمانە هاوڕێن بۆ ئەوەی دزیەکە بکەن ئەڵێ ئەگەر ئەمە بەرژەوەندی بنەمای هاوڕێیەتی بێت دەبێت بڵێین ئەم دوو دزەی کە هەریەکەیان بە تەنیا ناتوانێت خۆ ئەگەر هەریەکەیان بە تەنیا بتوانێت بچێت دزیەکە بکە دەیکا بەڵام لەبەرئەوەی کە بەتەنیا ناتوانێت لەگەڵ دزەکەی تریا ئیتر دەڵێن دزەکەی ڕەفیقی ئەو کاتە لەگەڵ دزەکەی ترا پێکەوە دەیکەن بۆ ئەوەی بتوانن ئەو شتە بدزن چونکە پێکەوە نەبێ ناتوانێت یەکێکیان دەبێت چاودێری بکە یەکیان دەبێت بچێش دزیەکە بکە نازانم چی ئیشەکانیانی وا دەخوازێ کە پێکەوە دزیەکە بکەن ئایا ئەمانە هاوڕێن؟ ئەڵێ ئەگەر تۆ وتت بەرژەوەندی بنەمای هاوڕێیەتیە دەبێ قبوڵی ئەوەش بکەی کە ئەم دوو دزە هاوڕێن لە کاتێکا ئەم دوو دزە تەنها لەبەر ئەوە هاوڕێن کە چی بکەن ئەو دزیەکە بکەن بەڵام دەکرێ ئەم دوو دزە دواتر کە دزیەکەیان کرد یەکێکیان ئەسڵەن شتەکە لەوی تر بدزێتەوە بیبا بۆ خۆی یعنی کە بەرژەوەندیەکە ئەمانی کۆ کردەوە ئەو کاتە ئێمە دەڵێ کە ئەمەمان وت دەبێ قبولی ئەوەش بکەن خراپەکان هاوڕێ نەگەوە دەبێت قبوڵی ئەوەش بکەین دەکرێت چاک و خراپ هاوڕێ بن. بۆچی؟ چونکە لە ئیشێکی بازاڕا دەکرێت فعلەن لە مامەلات چاکێک و خراپێک ئەم ئاڵوگۆڕە بکەن یعنی دەکرێت بۆ نمونە کەسێک خراپ بێ بەڵام خەریکی ئاسنگەر بێت چوزانم کەسێک فلان بێ ینی شتێکی تر بێت تۆ ئەم ئەم شتە ڕوو دەدا لە بازاڕا تۆ ینی بەرژەوەندیەکی هاوبەش کۆتان دەکاتەوە و ئەمە کە ڕەبتی بە پیشە پیشەیەکانەوەیە تەبعەن ئەوەی پیشەییە عیلاقەی بە چاکە و خراپەوە نییە یعنی کابرا ئاسنگەرە خراپ نییە ئەوە گوناحی نەکردووە ئەگەر ئاسنگەر ئاسنگەر نەبێت ینی وە شتێکی ترەیە کە دێتە ناو ئەمەی پیشەییە کێشەکە دروست دەکا ئەوەنا خۆی لە خۆیە ئەوەی پیشەییە نەخراپە نەچاکە یانی پیشەکان هیچ هیچ کامیان نەخراپن بۆ نمونە کابرا دێ ئەتۆم دروست دەکا ئەمە خۆی لە خۆیان دروستکردنی ئەمەی کە دروست کراوە لە خۆیان نە چاکە نەخراپە ئەی چی دەخاتە ناو چاکە و خراپەوە بەکارێنانەکەی نەک دروستکردنەکەی ینی عیلاقەی بە دروستکردنەوەکەیەوە نییە لەو شوێنەی کە ئیرادەی من لەویای تر اختیار دەکات چی پێ بکایانی لەویا چاکە و خراپە دروست دەبێت نەک ئەو شتەکە خۆی خراپە. بۆ نمونە ئاگر ئاگر دەسووتێنێ ئەگەر لێەوە سێریکەن خراپە بەڵام ئەگەر ئاگریش نەبێت چێشتەکەمان ئێمە چۆن حازرکەین یانی ئەی ئاگر نەبێت چۆن گەرمان بێتەوە یعنی ئاگر لە خۆیان وەک خۆی چی نییە ناتوانانی بڵێ چاکە یا خراپە تەنانەت بە معنا دەرەکیەکەی خراپە و چاکە یعنی چاکە بۆ من یا خراپە بۆ من ئاگر لەو شوێنە دەمسووتێنێ عەزیەتم دەدا ئاگر لە ماڵەکەم بەردەبێ لێرە ئاگر خراپە لەویا کە ئاگرەکە من خۆمی پێ گەرم دەکەمەوە خەریکە ڕق دەبمەوە ئاگرەکە لە مردن ڕزگارم دەکا چاکە یعنی ئەمە ئاگرەکە خۆی لە خۆیە نەچاکە نەخراپە ئیشە پیشەیەکانیش بامان شێوە لە خۆیان ناوەی لی دەکەوێتەوە کەسێک شمشێرێک دروست دەکام شمشێرە دروستکردنی شمشێرەکە نەخراپە نەچاکە یعنی هیچ شینەکی تیا نییە. بەڵام ئەم شمشێرە کاتێک کە پیاوێکی پێ دەکوژێت تەمان شمشێرەکە خراپ نابێ ینی کەسەکە کە شمشێرەکە کەسەکە شمشێرەکە خراپ دەکات باوا بڵێم ینی ئەوە کەسەکەیە ویستی کەسەکەیە کە ئەو ئیشە بەم شمشێرە دەکا شمشێرەکە پیاوێکی پێ دەکوژێ خراپی دەکا ئەو کەسێک کە بەم دەمانچە پیاوێک بەنا حەق دەکوژێت دەمانچەکە خراپ دەکا ئەوانە خۆی لە خۆیان دەمانچەکە چی نییە خراپ نییە نەخراپە نەچاکە. جا بۆیە ئەمەم بۆچی باس کرد؟ بۆ باس کرد کە دەکرێ کەسێکی خراپ ئامرازێک دروست کە و کەسێکی چاکی ژەم ئامرازە بەکاربێنێ یعنی ئەمە هیچ کێشەی تیا نییە کاتێک کەسێکی خراپەیە لەگەڵ کەسێکی چاک لەسەر کۆکردنەوە ینی کۆ دەبنەوە لە ئەو توانایەکی پیشەیە ئامرازێک دروستکە. ئەمە کۆبوونەوەی دەکرێ و ئەمە ڕەبتە بە بەرژەوەندیەوە. یانی ئەگەر وابێ ئەم چاکە و ئەو کەسە خراپە پێکەوە هاوڕێن. بۆچی؟ چونکە ئەلێرە بەرژەوەندیە کۆی کردوونەتەوە. و ئەو دەیەوێ بڵێ چی؟ دەیەوێ بڵێ ممکن نییە بەرژەوەندی هاوڕێیەتی بنەمای هاوڕێیەتی بێ. چونکە ئەگەر بنەمای هاوڕێیەتی بێ دەبێ ئەم پارادۆکسانە هەمووی قبوڵ کەین، یانی ئەم لێکدژیانە قبوڵ کەین. یانی دەبێ ئەوە قبوڵ کەین کە چاکێک بەرژەوەندیەکە لەگەڵ کەسێکی خراپا کۆی دەکاتەوە کە بەرژەوەندیەکە پیشەییە لەو شتانایە کە نە چاکن نە خراپ، ئەوە چییە؟ ئەوە ئەو کاتە ئەمانە هاوڕێن چونکە ئەوە کۆی کردوونەتەوە. ئەڵێ هەر یەک لەم چاک و خراپانە، خراپ لەگەڵ خراپ، چاک لەگەڵ چاک، چاک لەگەڵ خراپ، خراپ لەگەڵ چاک، ئەمانە دەکرێ هەمووی ببن بە هاوڕێ ئەگەر ئێمە بنەماکانمان بە بەرژەوەندی دانا. ئەڵێ دوای ئەوە دەڵێ چی؟ ئەڵێ تەنها هاوڕێیەتی چاکەکان کۆتایی پێنایەت و لە دووزمانی پارێزراوە. یانی لە قسە و قسەڵۆک قسەێنان و بردن و دروستکردنی وێنەی ئەم کەسە و تۆمەت بۆ دروستکردنی و گۆڕینی بە کەسێکی تر، ئەڵێ هاوڕێیەتی لەمە هاوڕێکان لەمە پارێزراون، تەنها ئەو هاوڕێیەتیەی لەسەر چاکەیە، ئەوەی لەسەر بەرژەوەندیە هەرگیز پارێزراو نیە و فعلەن ئەوەی لەسەر بەرژەوەندیە دەکرێ یەک قسە ئەو دوو کەسە لە یەک بکات. بۆچی؟ چونکە تۆ شتێک دروست دەکەی لەوانەیە شتەکەش هەر وا نەبێت. بەڵام چییە ئەمە ئیمکانی هەیە ئەو پەیوەندیە مادام لەسەر بەرژەوەندیە ئیمکانی هەیە ئەو کەسە لەگەڵ ئەو کەسەی کە پێکەوە بەرژەوەندیەکەیان مشتەرەکە فێڵی لێ بکات چونکە پەیوەندیەکەیان لەسەر ئەساسی بەرژەوەندیە یعنی ئەم دوانە دایمە پێویستیان بەوەیە ئاگایان لەوە بێ کە ئەوی تر فێڵی لێ نەکات. لەبەرئەوە دەکرێ فێڵی لێ کا، لەبەرئەوە قسەیەک کە دێت دەڵێ فڵانە فێڵی لێ کردوویت، ئەو پێوەندیە دەپچرێ ئەگەر قسەکەش ڕاست نەبێت. بۆچی؟ چونکە ئیمکانی ئەوە هەیە ڕاست بێت. یانی ئیمکانی ئەوەی هەیە ئەم کەسە فێڵەکە بکا، بۆیە کاتێک کە تۆ یەکێک دێت دەڵێ ئەو فێڵەی لێ کردووی بڕوا دەکەی. بۆچی؟ چونکە ئەوەی لێ دەبینی کە شتێکی وا بکا. یانی ئەگەری ئەوەی تیایە کە ئەوە بکا. ئەی بۆ دەیکات ئەگەری ئەوەی تیایە؟ چونکە پەیوەندیەکە لەسەر بەرژەوەندیە. بەڵام کاتێ ئەو دوو کەسە چاک بوون، چاکیەکە نایەڵێ ئەوە بکا. لەبەر ئەوە کاتێک کە یەکێک دێت دەڵێ فڵانە کەس سی برادەرت ئاوای کردووە، تۆ دەزانی نەیکردووە. بەڵام ئەم دەڵێ بە تاقیکردنەوە ئەم شتانە دەرکەوتووە. خۆی ئەمە کێشەکەی ئەرستۆیە. لە ڕاستیا ئەمە هەرگیز بە تاقیکردنەوە دەرناکرێت. یانی ئەوە نیە تۆ کەسەکە تاقی کەیتەوە بزانی لەویا دەکرێ کەسێک لە سەد شوێنە تاقیت کردبێتەوە مسقالە زەڕەیەک دزی لێ نەکردبیت بەڵام لە یەک شوێنە ئەوەش بدزێکەی خۆتە و شتانێکی تریش بدزێکەی تۆ نیە قەرزاریش بکە یانی دەکرێ ئەمە ڕووبدا کاتێک کە تۆ لەسەر ئەساسی تاقیکردنەوە ئەمەت کرد. تاکە شتێک کە زەمانی ئەوە دەکا ئەمە ڕوونەدا ئەوەیە کە ئەو کەسە لە خۆیا چاک بێت. وە کاتێک پەیوەندی تۆ لەگەڵ ئەوا لەسەر ئەو چاکبوونە بوو، لە ڕاستیا ئەوەی پێی دەڵێن ماددە و شتی دەرەکی هیچ مانایەکی نامێنێ چونکە ئەسڵەن ئەو پەیوەندیە و ئەو خۆشیە و ئەو ژیانە کە تۆ لەگەڵ ئەوا هەتە هیچ شتێک ناتوانێ هینی کات یانی هیچ شتێک بەهای ئەو ژیانەی نییە. و هاوڕێیەتیەکەت لەگەڵ ئەو کەسە هیچ شتێک ناتوانێت قەرەبووی بکاتەوە یانی قەرەبوو ناکرێتەوە بە شتەکانی تر تیاچوون دەکرێت فعلەن بەدیلیان هەیە ینی قەرەبوو بکرێنەوە بەس لەمی ترانە و ئەو ژیانە ئەو ژیانەی کە لەناو ئەو هاوڕێیەتیا دروست دەبێت لە هیچ شتێکی ترا دروست نابێت کاتێک کە ئەو دوانە چاکەکە بنەمای هاوڕێیەتیەکەیان بێت. و وەکو پێشتر من لەوانەیە یەکەما وتم وتم ئەمانە لە جیاتی ئەوەی یەکتر تۆمەتبارکەن خۆی ینی بەرگری لەو دەکا ئەم پارێزەری ئەوە لە خۆی ئەو پارێزەری ئەمە لە خۆی و هەر یەکەیان لە خۆی ئەوی تر دەپارێزێ و نەک لەبەر ئەو لەبەر ئەوەی لە دەستی نەدا لەبەر ئەم شتە دەرەکیانە نییە لەبەر ئەوەی ئەگەر ئەمە نەکا خۆی لە دەستەدا و ئەمە نەکا چاکبوونەکەی لە دەستەدا ئەو چاکەیە لە دەستدا کە کە لە ناویایەتی و ئەو چاکەیە جێی دێهێڵێ و ئەو چاکەیە لە ناویا نامێنێتەوە. و ئەو ئارامیەی کە ئەو چاکەیە لە ناویا دروستی کردووە و ئەو خۆشیەی کە لە ناویا هەیە بە بۆنەی ئەو چاک چاکیەوە و ئەو ئەمانە و ئەو هەموو ئەوەی کە ئەو چاک چاکەیە پێی داوە لە ناویا بەخشیویەتی و وای کردووە کە ئەم وابێ هەمووی لە دەست دەدا. و ئەمیش لەبەر ئەوە نایکا کە ئەمانە لە دەستدا خۆشیەکانی ئەم چاکەیە لە دەستدا نە ئەو چاکەکە نایەوێ لە دەست بدا نەک ئەوەی کە لە چاکەکە دەکەوێتەوە. ئەگەر ئەوەی لە چاکەکە دەکەوێتەوە ئەو کاتە هەر لەویاشا بۆ مەسڵەحەت بۆ بەرژەوەندیە چاکەکەی دەوێت. دەبێ خودی چاکەکەی بوێ ئەگەر بێت و ئەم چاکەیە بیباتە ناو ئاگر ئەگەر بێت و ئەم چاکەیە هەرچی لێ بکا و دەست بەم چاکەیەوە بگرێت و کاتێ تۆ چاکەکەت وەک چاکە وەک ئەوەی کە چاکە خۆش نەویست وەک ئەوە خۆشت ویست کە شتت بۆ دەکا ڕێک دەکەویتەوە ناو هەمان یاریەکەی تر یعنی کەسەکەت خۆش دەوێت چونکە پێی دەڵێ خاڵە چونکە چۆلەکە و بۆ دەگرێ ینی ئاوای لێ دێت. ئێستا وازانم ئەو وینەش ڕۆشنە تەبان لە بینی ئەم دوو هاوڕێیە لە بینی تەنانەت ئەگەر فۆرمەکە فۆرمی عشق بێ بەڵام ڕەبت بێ بە حەقەکەوە کە باسم کرد ئەو کاتە ئەم پیرەژنە فەرات کوژە ناتوانێ ئەو خەبەرە دروست کات و فەرهاد بیبیسێت و و فەرهاد خۆی بکوژێت چونکە وابزانێت شیرین مردووە. و لێرە فعلا فەرهاد لە دۆخەینەکە دێت دەکەوێتەوە ناو جەستەی مەست دەبێت و ئیتر نابیسێ ئەوەی کە ڕاستیەکەیە نایبیسێت. لە ناو شارە حەفلەیەک هەیە. ساز کراوە دەنگ و هەرا و شتەکە دێت بەرەو هین وابزانم هەر دروستی دەکەن ئەو شتە دروست دەکەن بۆ ئەوەی خوسرەو دروستی دەکا بۆ ئەوەی فەرهاد وابزانێ شیرین مردووە شین و واوەیلا دروست دەکات لە ناو شارە فەرادیش لە دەرەوەی شارە لە دوورەوە گوێی لەو شین و هاوارە دەبێ ئەوەیە پیرەژنەکە کە دەیەوێ شیرین بۆ کچەکەی بێ بۆ کوڕەکەی بێ ئەو دێت دەڵێ ئەوە شیرینە مردووە و شار تازەی بۆ دەگێڕن لە کاتێکا شتەکە وانە یعنی ئەم ئەگەر لە خۆی شتەکانی ببینایە ئەمەی ئەم قسە هێنانە و قسە ئەم قسەیە کە تەسیری نەبوو لەسەری بەڵام ئەم قسەیە ئیتر ئەوەیە دەیخاتەوە ناو دەیهێنێتەوە سەر عەرز و شتەکان وا دەبینێ کە دەردەکەون نەک وا دەبینێ کە لە خۆیانە هەن و کە لێرە شایە کە ئیتر ئەوەیە قوڵنگەکە لە سەری خۆی دەدات و ئیتر دواتریش لە دوای ئەوە یەک دنیا شتی تر ڕوو دەدا شیرین خوسرەو دەکوژێت و کوڕەکەی دەکوژێت و ئاخیریش خۆی دەکوژێت و تەواو. ئەمە ئەو لەحزەیە کە تۆ ئەو دوو یانی کاتێک ئەم عشقە لە نێوان شیرین و فەرادا عشقی حەقەکە بێت ئەمە هەرگیز ڕوو نادا یانی ئەم هەڵەیە ڕوو نادا کاتێک کە فعلەن لە یەکە ئەو حەقە ببینن یعنی ئەگەر لەوە نەپچڕێن ئەمە ڕوونە ئەم کوێریە ڕوونادا چونکە ئەوەی کە حەقە نامرێ ئەوەی کە حەقە شین و شەپرەوی بۆ ناکرێ و بەس ئەم حەقەکە وەکو وابێ حەق مرد ئەوەی حەقەکەیە لە لای ئەو مرد بێ لای فەرهاد ئەم دوانە وەکو ئەوەی حەلاج دەیکاتەوە بە یەک ینی کە کردیەوە بە یەک ئەو کاتە تۆ فعلا ناحەقی بەرامبەر حەق دەکەی چونکە حەقەکە حەق هەتا نامرێ ینی هەتا هەتاییە ینی ئەوەیە کە هەر لە هەموو کاتێکا هەیە و هەموو کاتێک دەدەوشێتەوە ئەمانە ئەو شتانەن کە تەبەن ئەگەر بێت و لەم حەقەکە وە چاکەکە هاوڕێکان کۆکاتەوە یا عاشقەکان کۆکاتەوە نەک عاشق و معشوق عاشقەکان ئەوا ئەو کاتە فعلەن ئەم بینینە هەیە و ئەم وشیاریە هەیە و ئەو شتانە یانی ئەمانە هەڵەن کراون لە ناو ئەو جۆرە لە عشقا بەوەی وشیار نەبوون بە عشق تەبەن کراون یانی وشیار نەبوون بۆ دۆخانە کە ئەو دوو کەسەی تێدەکەوێ و ئەم تراژیدیایەی دروست کردووە کە بووە بە حکایەت تەبەن ئەم تراژیدیایە نەبووە حکایەتەکە وجودی نەدەبوو بەڵام ئەم حەکایەتە زەرورە، زەرورەتەکەی لەویایە ئێمە بزانین بۆچی لەویا فەرهاد درۆی 20 حەقی نەبیست. درۆیەکی 20 وە درۆکە کوشتی. ئەوەی کوشتی خۆی نەبوو درۆکە بوو کوشتی. و دەبێ ئەمە تەحلیل کەین لێک دەینەوە بزانین لەم حکایەتە ئەمە بۆچی ڕوو دەدا هەنی یا لەوەی مەما بۆچی ئەمە ڕوو دەدا یا لە حکایەتەکانی ترا ئەوانەی کە فعلەن شایستەی ئەوەن بە حکایەتی عشقیان ناوبەرین ئەمە بۆ ڕوو دەدا لە ناویان. ئەڵێ تەنها هاوڕێتی ئەو ئەوەی شیرین و فەرادەکەم بۆ دوو قسەێنان و بردنەکەی نایەوە و دۆواڵ بەستن و تۆمەتەکە ئەو شتێک کە تۆ شتێک دەگۆڕی بە شتێکی تر ئەوە لێرە باس لەوە دەکا ئەڵێ تەنها هاوڕێیەتی چاکەکان کۆتایی پێ نایەت و لە دووزمانی پارێزراوە یانی لەم قسانە پارێزراوە لەم هینانە پارێزراوە بەس دەڵێ چی؟ چونکە ناکرێت قسەی کەسێک لەسەر کەسێک وەربگیرێت کە ئەو کەسە دەمێکە لەوەدا تاقی کراوەتەوە کێشەکە ئەلێرایە یانی وەکو بڵێ ئەو دوو کەسە یەکتریان تاقی کردووەتەوە لە کاتێکا ئەمە شتێکی تاقیکاری نییە نەموت ئەگەر بێت و ئەم کەسە لە 100 شوێنە تۆ تاقیت کردووەتەوە تەواوە ئەگەر لەناو خۆیا ئەو چاک نەبوو دەکرێت لە 101ەمە ئەوە بکا کە دەبێت بیکا چونکە ئەمانەی هەموو بۆ ئەوی تر کردووە یعنی هەموو یاریەکە بۆ چاوبەستکردنی تۆ تا ئەوی ترت بکات یعنی ئاخر شت بکا کە دەبێت بیکات بەڵام کە ئەمە بە تاقیکاری نابێ بۆیە تاقیکردنەوە ئەو متمانەیە دروست ناکە یعنی تۆ دەکرێ ئەم کەسە بزانێ ئەوی تر تاقی دەکاتەوە لەو شوێنانە تەمسیل بکە حتا چوزانم کوێ تەمسیل بکات دواتر بەکر مەرگەوەر تەمسیلێکی وا دەکات یعنی بەکر مەرگەوەر لە ڕێگەی ئەوەوە کە لەم تاقیکردنەوانەی میرا دەرچووە میر بە ئەینی دەزانێت بە دڵسۆزی خۆی دەزانێت و لەوێ لێرەوە ئاڵەکە دەکرێت یعنی دەکرێت فعلەن کەسێک خۆی شیرین کە ئەمەس جۆرەکە لە سەفسەتە تۆ بەوەی ئەوەی ئەوە دەکەیت بە دڵی کەسەکەیە ئیتر کەسەکە متمانەت پێ دەکە تەنانەت لە کولیە ینی تەلەبەکان ئەوانەی کە دەرەجەی دەبواە دەرەجەی باش بێن لەوێ دەرەجەیان نەدەیەنا کە شتەکەیان باشە لەوەی کە دڵی مامۆساکە ڕازی کەن بە پێی مامۆساکە بنووسن مامۆساکە وایان ببینێ کە تەلەبەی باشن یعنی تەنان لێرە ئەم جامەلە و دروپاماییە لە هەموو شتێکا هەیە و دەکرێ ئەم ڕووپاماییە خەڵەتێنەر بێ حەتا ئاخر حەت بەڵام ئەوەی لە ناو چاکبوونایە بەمەی کە بەم زیانانەی کە ئەوی تر لێی دەدا بەوە زیانی بەر ناکەوێ بەوە زیانی بەردەکەوێ ئەو ناچاری کە بچێتە ناو یاریەکەوە و دەست لە حەقەکە بەردە و بیلا لەوە بکاتەوە یعنی بکەوێتە ناو ململانێەوە تۆڵەسەندنەوە بکەوێتە ناو کۆمەڵێ شت کە سایکۆلۆژین ینی لەویا تووشی زیان دەبێ و ئەو دەبێت لەو شوێنەشات بتوانێت دەست بگرێ بەو حەقەوە ینی لە ینی شتانێک گەیە بۆ ئەوەی نەکەوێتە ناو حەقیەوە دەبێت خۆی ڕاگرێت و بۆچی چونکە ئەوەی کە براوە ئەوەی کە براوە شایستەی برانە بەڵام ئەوەی کە نابرێت و وە با سەدی وەکو کە ئەو کەسانە نابرێت ئەو کەسەی کە ئاوا دێت ئەو حەقەیە لە ناویان ئەو حەقە کەس ناتوانێت بیبا ئەو حەقە خۆت دەتوانی دەستت پێوەی بێ دەتوانی دەستت پێوەی نەبێ تۆی دەتوانی ناحەقی بکەیت و دەستەوە بەردەی تۆ دەتوانی حەق بیت تۆ دەتوانی دادوەر بی یا دادوەر نەبی تۆ دەتوانی هاوڕێ بی یا هاوڕێ نەبیت. لەبەرئەوە ئەوەی کە ئەو گەوهەرەی کە ئەو دەیەوێ یانی ئەو گەوهەرەی کە تۆ دەتەوێ نەبرێ هەر لە ئەسڵا خۆی نابرێت و ئەوی تر نا تۆ ئەوی تر گرنگە ئەو ئەو وات لێ نەکات دەستی لێ بەردەی ئەوە نا ئەو خۆی نابرێت ئەو هی کەس نییە تا کەس بتودانی شتێک نییە لە بەردەستمانە تا ببرێت یعنی لەبەرەوە ئەم جۆرە لە کەس ئەوەی لە چاکبوون وەک فەلسەفەی ژیان کۆرسەکەی سوکرات سوکرات زۆر بە وردی دەست بەم حەقەوە دەگرێت لە هەموو لەحزەکانە ئەگەر گوێتان لێ گرتبێ وابزانم من ئێستا تێدەگەن چی دەڵێم ینی تەنانەت لەو شوێنە کە نایەوێ عایلەکەی بێت تەسیر لە دادوەرەکان بکە ئەمە وا بکە ئەوان بڕیارەکە بدەن ئەو تەنانەت ئەمە لە دادوەرەکان دەپارێزێ بۆ ئەوەی دادوەرەکان هیچ فشارێکیان لەسەر نەبێ خۆیان وەک ئەوەی کە هەن دەرکەون و ڕازی نییە بەمە. کە عایلەکەی بێ پێی دەڵێن ئاخر با کەسانێک بێن یعنی واستەت بۆ بکەن چوزانم بە سۆزی حاکمەکان بجوڵێنن فلان خۆی دەڵێ دەڵێ من دەزانم وا بیر دەکەنەوە دەڵێن بۆچی سوکرات ئەمە ناکە ئەمە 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 دەستگرتنێکی توندە بە دادوەریەوە و سوکرات خ ماقول نییە تۆ دادوەری یعنی هەر دادوەری خۆی لە سوکراتە ئاشکرایە یعنی سوکرات هەر خودی دادوەریەکەیە بەو معنایی کە وتم ینی سوکراوەی کە چۆن دەڵێن حەلاج خود حەقە سوکراتیش دادوەرە بەڵام براوەتە محکمەیەک دادوەری دادوەری دەکرێت ینی دادوەری دادوەری دەکرێت بە دادوەرییەکی دەرەکی دادوەرییە ڕاستەقینەکە دادوەرییە ساختەکە دادوەرییە ڕاستەقینەکە دادوەری دەکا. بەڵام لێرا چی ڕوودەدا؟ دادوەرییە ساختەکە ئاشکرا دەبێت. یانی ئەوەی کە هەیە ئاشکرا دەبێت. وە سوکرات کاتێ دەست بەم دادوەرییەوە دەگرێ بەهۆی ئەمەوەوە نایەڵێت دادوەرییە ڕاستەقینەکە بپۆشرێ و لە عەینی کاتیشا دادوەرییە ساختەکە پەردەی لەسەر هەڵدەمانرێت و شتەکانی تریش هەر بەو شێوەیە و ئەوەی کە بۆم باسکردن لەوێوەیە کە کاتێکە کەسەکە ینی ئەوەیە سوکرات دەڵێ لە شوێنەکە هەرگیز خراپەکان ناتوانن زیان بە چاکەکان بگەیەنن بۆچی؟ چونکە لەو شتانەی کە ئەو زیانی پێ دەگەیەنێ هیچ مانایە نیە لای ئەم تا یانی ئەو وجودی لەناو ئەو شتانە نیە تا زیان زیانی پێ بگەیان یانی تۆ زیان بەچی دەگەیەنی یانی سوکرات چۆن زیانی پێ بگەیەنی زیان بە مڵک و ماڵەکەی دەگەیەنی بە خۆشیەکانی دەگەی بەچی دەگەیەنی هیچی نییە لە بەردەستی تۆ تۆ هەموو شتەکانی بەرە بیکەرە ناو زیندانەوە جەستەکەشی لێ سێنەرەوە هەر هیچ ئەو خۆی دەیەوێت لە جەستەکەی دەرچێت و ئەگەر ئیشی نەبابێ بڕواتەوە ئەیتر تۆ چی چی چۆن زەرەری لێ دەدەی یعنی لەویایە دەڵێت خراپەکان ناتوانن زەرەر لە چاکەکان بدەن لەبەرەوە ئەوەی ڕواڵەتیە لای ئەوان وجودیان لەنا ئەوانەیە کە ڕواڵەتیە و ئەوەش کە حەقە کەس ناتوانێت زەرەری لێ بدا یعنی کەس ناتوانێ بۆ نمونە هەر کەسێک وا لێ بکا ناحەقیەک بکا ئەگەر کەسەکە خۆی نەیەوێ هیچ کەس بە هیچ فشارێک نا تۆ دەتوانی بمکوژی بەڵام ناتوانی ناحەقیەکەم پێ دەتوانی بمکوژی دەتوانی تۆ جەستەکەم بەکار بێنی بۆ شتێکی پێ بکەی بەس ناتوانی من بەکار من بەکار نایەم جەستەکەم دەستم دەتوانی بگریت و پیاوێکی پێ بکوژی بەس من ئیرادە نادەم بە دەستم لە کوێ دەتوانی تۆ ئەم ئیرادەیە بدەی بە دەستم ئەمە ئازادی ئینسان ئەلێرایە کە شتێک گەیە کەس هیچ هێزێکی دەرەکی ناتوانێت ئەو شتەی پێ بکە یعنی ئیرادەی بێتە ناو ئەو کردەیەوە دەکرێت جەستەکە نەفی بکرێتەوە بەس ئەو ئیرادەیە نەیەتە ناو جەستەکەوە. ئەی ئەو کاتە کە تۆ دەستی من دەگری ئەو کەسەی پێ دەکوژی و تاوانەکەی پێ دەکەی ئیرادەکەی من لەگەڵتا نییە تۆ کوشتوتە بەدەستی من ئیرادەکەی تۆیە هی من نییە و لەبەرەوەی هی تۆ نییە تۆ وێران دەبی لە ناوەوە بەس من وێران نابم لە کاتێکا بەدەستی من بۆچی چونکە من ویستم نەداوە بەدەستم دەستم لێ کردوێتەوە فڕێم داوە و تۆ دەتوانی هەر کاتێک بتەوێت دەستت لێکەیتەوە من ئاوا دەتوانم دەستم ئیرادەی نەدەمێ بۆ خۆی تۆ ڕەبتی نامێنێ بە منەوە و لەبەر ئەوە تەنانەت جەستەکەش لە ناوچێت ئەو شوێنە هەر ینی هینە پارێزراوە و ئەمەیە دەستگرتن بەمەوە و هاوڕەکان هاوڕێکان ئەوانەن کە دەست دەگرن بەمەوە بەبێ ئەوەی بۆ ئەوانی تر دەست بگرن بەمەوە هەر خۆیان وان ئیتر ئەمە چۆن زەرەری لێ دەدا و ئەمە تاقی ئەمە تاقی ناکرێتەوە هەر ناتوانین تۆ تاقیکەیتەوە ئایا ئەو کەسە دەستی بە حەق حەقەکەی ناو خۆیەوە گرتووە یان کەس ناتوانێت لە کەسە ئەمە تاقی کاتەوە یعنی کەس ناتوانێت بڵێ کەس چاکە بەم مانایە یعنی ئەمە ناتوانی بیڵیت و ئەمە شتێکە بۆچی ناتوانی بیڵی ئەمە ژیانێکە و قەدەرێکە ینی تۆ لەوانەیە فعلەن لە شوێنەکە ئەم دەست لەو چاکەیە بەردا چوزانی نازانی مەسیری ئەم کەسە چییە و ئێمە ناتوانین ئەم حکومانە بین. ئەو کەسە چاکە. بەڵام یەک شت هەیە، کاتێک کە ئەو دوو ئینسانە بەو چاکەیەوە بەسترابوون و فعلەن جۆرێک لە هین هەیە، یانی فەزایەکی زۆر تایبەت لەو پەیوەندیا هەیە، جۆرێک لە ئەمانی تایە، یانی جۆرێک لە هەست هەیە تۆ ئەمە ڕوو دەدا یانی لە بەینی ئەو دوو کەسانە لەو کاتەی کە دەستیان بە چاکەکەوەیە. دەکرێ ئینسان غافڵ ببێت لە هەندێ لەحزە یانی و دەکرێ غافڵ ببێ و تەبعەن دواتر باسی دەکا بەڵام لەبەرئەوەی کاتەکە وابزانم نەماوە ئەوە لەوانەی پێ دواترا باسی ئەوە دەکەین کە ئەم تەبعەن بە ئیمکانیەت و بە فعل باسی دەکات دەڵێ هاوڕێکە دەکرێ هاوڕێ بێ بەڵام لە ڕووی فعلیەوە لە هاوڕێکەی نزیک نەبێت تا شتێکی بۆ بکا لەوانەی داهاتووە باسی دەکەن وابزانم لە شوێنێکی باشە وانەکە کۆتایی پێ هات.